ئەنجا بیری قیامەتیەتی. یخافون یوما تتقلب فیه القلوب والابصار. بیری قیامەت نییە، خۆشە بە پیاوە زانی. ئێ اللە جل جلاله فەرمی پیاو بیری قیامەتیەتی لە هەموو شتێکا بەردەوام. کوا بیری قیامەت؟ بۆ خەڵک بیری قیامەتی بوایە ئاوا ئەژیا؟ خەڵک بیری قیامەتی بوایە ئەو هەموو دەست بڕین و قۆڵ بڕین و خیانەت و غەشە ئەبوو لە ناو وڵاتیا؟ من بیرم یە لەو سابونکەرانە لە دایک بووم و گەورە بووم. خەڵکی ئەو سلێمانیەم دیوە لەو سابونکەران و ئەسحابە سپی و مەڵکەنی و شێخان و ئەو مەنتیقانەی ئەوێ قەزازەکان. خۆم بە چاوی خۆم لە ناویانا ژیاوم. دراوسێمان بووە، مناڵێکیان نەخۆش بووە، دایک و باوکی بردویانە بۆ بەغا. مناڵەکانی تریان لای دراوسێکەی ترمان بوون. دراوسێمان بوو، دوو ئافرەت بوون، زەواجیان نەکردبوو. کە بەردەرگایان ئەشۆرد، هەری خۆیانیان ناشۆرد، هی هەموو گەڕەکەکەیان ئەشۆرد. دراوسێمان بوو، پارەی هەبوو، پارە، پارەی زۆر. نەیزانی لە کوێ داینەی، برد لای دراوسێکەی دایانە. پیاو هەبوو، غەش نەبوو، ساختەچێتی نەبوو، فێڵ نەبوو، قۆڵ نەبوو، قۆڵبڕین نەبوو، هەڵقە و فلیم خەڵکی تێک نەیابوو، دنیا خەڵکی نەبردبوو، خەڵک بیری قیامەتی هەبوو. کێ لە نەوەتەکانا ژیاوە لەم شارەیا ئەوەی نەدیوە بە چاوی خۆی، لەوەش گەورەتری نەدیوە؟ دیویەتی، بۆ ئێستا نەماوە. بەسەر ئەم هەموو ئینتەرنێت و مۆبایل و عیلمەیە کە دێتە ناو ماڵەکەتەوە دێتە بەردەستت، بۆ نەماوە؟ لەبەرئەوەی پیاو نەماوە. ئەوە کورتی و موختەسەریەکەیەتی. بۆیە کە بیری قیامەتێ بوو زانیت ڕۆژێ لە ڕۆژان لە بەردەم ئەڵڵایە ئەوەستێنرێی، غەش ناکەی، خیانەت ناکەی، قۆڵ نابڕی، ساختەچێتی ناکەی، ئەزانی لە چاوت دەرەهێنرێ بۆت. سوفیانی کوڕی عویەینە فەرمێ وەڕەقەیەکی پێ بوو، شوعەیبە فەرمێ زوو زوو سەیری کرد، ڕۆژێک با بردی لە دەستیا کە لە گیرفانی دەری هێنا سەیری کرد، هەڵم گرتەوە بۆم بردەوە سەیرم کرد لە وەڕەقەکە نووسراوە سوفیان بیری ئەو ڕۆژەت هەبێ لە بەردەم ئەڵڵا وەستی. بیری خۆی خستەوە بە بەردەوامی خەمی قیامەتی بووە. پیاو ئەو پیاوەیە لە قیامەتا ڕزگاری هەبێ، نەک لە دنیایا دەسەڵاتی هەبێ و ناوبانگی هەبێ و سەروەت و سامانی هەبێ، نا، ئەوەیە لە قیامەتا ڕزگاری بێ. ئیبن قەیم فەرمێ نەسیحەتی خەڵکم ئەکرد، 10,000 کەس بۆم دانیشتبوو ئەگریان، فەرمێ لەویایا بەخۆم وت چی ئەکەی ئەوان ڕزگاریان بێ بەهۆی قسەکانی تۆ، تۆ خۆ بۆ جەهەنەم بڕۆی، لەبەر ئەڵڵا نەدوتبێ، لەبەر ئەڵڵا نەتکردبێ. ئەوە هیچ شتێ بێ ئاگای ناکا لە قیامەتی پیاوی پیاوانە، بەس نامەرد بە بچووکترین شت قیامەتی لە بیرەچێتەوە، یەک مۆسیقای بۆ لێ هەڵەسێ ڕەقسەکە، قیامەتی چی و دینی چی و ئەو بابەتانی چی، بچووکترین کەلێنەوە زینای بۆ هەڵگەڕێ ناگەڕێتەوە لێ، یەکسەر ئەڕوا بۆی هەڵکەوێ، پارەیەکی حەرامی بۆ هەڵکەوێ ملی خۆی بۆ شکێنێ، سنگی خۆی بۆ بە گولەوانێ، نامەرد ئاوایە. بەس پیاوی پیاوانە نا، قیامەتی لە بیرە.